السلام علیکم و رحمة اللە و بەرەکاته من محمد فایەقم دانیشتووی قەزای پێنجوێن خوێندکاری بەشی زمانی عەرەبی و بەشداربووی خولی چالاککردنەوەی مێشک و یادگە لە ئاوات ئەکادیمی گروپی 17. من بە ئەرکی سەرشانم زانی کە feedback ی خۆم لەسەر ئەم خولە بکەم. سەرەتا بەوە دەست پێ دەکەم لە ڕووی دەروونیەوە الحمدللە دەروونم تەواو ئاسوودە بووە، قەلەقیم لە هیچ شتێکدا نەماوە، هەر کارێک بێتە پێ بەبێ ترس و بەو پەڕی تواناوە دەتوانم جێبەجێ بکەم و ڕووبەڕووی ببمەوە. وە سەبارەت بە سیستەمی خۆراک الحمدللە توانیومە ینی زۆر خۆراک ئەوانەی کە زیان بە مێشک و بە یادگە دەگەێنن وازی لێ بێنم، لەوانە خواردنی مارکێتەکان، خواردنی شیرەمەنی، خواردنی شیر، شیرینی و خواردنی مریشک، ئەو شتانەی کە زیان بە مێشکی مرۆڤ دەگەن وەکو شەکر و چایی بە تەواوەتی وازی لێ بێنم و ئەو شتانەی کە سوودی بۆ جەستە هەیە وەی کە ئاماژەی پێکراوە توانیم بە ڕێژێکی بەرچاو الحمدللە جێبەجێیان بکەم وەکو خۆی وەکو خواردنی زەیتە زەیتەکان و خواردنی میوە وشکراوەکان چەندان شتی دیکە و لە ڕووی خووەوە ئێمە ئەوە دەزانین هەموو کەسێک ینی خووی باش و خووی خراپی هەیە الحمدلله من عنی خووە باشەکانم باشتر کردووە لە دوای بەشداریکردنم و خووە خراپەکانیشم گەیاندووتە ئاستی باشترین. من لێرەدا باسی دوو خوو دەکەم کە لە مندا هەبووە باشترم کردووە. یەکێک لەوانە بەکارهێنانی مۆبایل کە پێشتر زۆر مۆبایلم بەکار دەهێنا بەبێ بەرنامە کاتێکی زۆری لێدەبردم کە ئەمەش کاریگەری لەسەر مێشک لەسەر بیر بڵاوی لەسەر تەرکیز لەسەر چاو لەسەر بینینی هەیە و خویەکی تریان کە وازم لێ هێناوە ئەویشیان خەوتن عنی خەوتنی زۆر بەبێ سوود مەسەلەن خەوتنی ڕۆژانە یان خەو بۆ ماوەیەکی زۆر الحمدلله توانیومە دوای بەشداریکردنم خەوم چۆن بڵێ باش بکەم و لایەنی سترێس هەر کارێک بکەم هیچ قەلقی و سترێسێکم نییە واتە بەبێ هیچ قەلەقیەک بە یەقینەوە دەتوانم ئەو کارە ئەنجام بدەم و بەدەستهێنانی عیلم من پێشتر پێش ئەوەی کە ئەم خولە بەشداری بکەم بەدەستهێنانی عیلم یان زانیاری یان خوێندنەوەی بابەتێک ینی چۆن بڵێ بێزارە بووم لێ بیرم بڵاو ئەبوو تەرکیزم لای خوێندنەوەکردن دەما بەڵام الحمدلله ئێسەکانە مێشکم بەرەو پێشەوە چووە توانای هێنانەوەی بیرم زۆر باشتر بووە من لێرەدا نمونەیەک ئێنمەوە مەسەلەن منداڵێکی ساوا لەگەڵ کەسێکی گەورە ئەم منداڵە ساوا پێویستی بە خواردنی تۆزێ شیر هەیە تێر دەبێت بەڵام ئەم کەسە گەورە پێویستی بە خۆراکێکی زۆر هەیە مێشکیش بە هەمان شێوە مێشک هەتا گەورە بێت وەکو ئەم کەسە گەورە پێویستی بە زانیاری هەیە بەردەوام داوای زانیاری ئەکات پێویست ئەو کەسە بەردەوام دیراسە بکات بگەڕێ دوای زانیاریدا و بڕوا بەخۆبوون الحمدلله من پێشتر بڕوا و متمانە بەخۆبوونم زۆر بوو عنی باش بوو بەڵام لێرە باشترم کردووە بە جۆرێک مەسەلەن عنی لە بەرپرسیارەتیە لە کار پێدانێک لە ڕووبەڕوو بوونەوەیەک لە لەم شتانە هیچ ترسێک نەماوە الحمدلله عنی بڕوا بەخۆبوونێکی تەواو تەواو بەخۆم هەیە و لەبەرکردنی بینینی الحمدلله من لە تێستی چوار سەعاتیەکە تەنها لە ماوەی چوار سەعاتە توانیم هەشت لاپەڕ لەبەرکەم بەڵام دوای بەشداریکردن لەم کۆرسە توانیم بکەم بە لەبەرکردنی لاپەڕەی بە دوو دەقە و 20 سانیە بۆ دوو دەقە و نیو لاپەڕەیەک تا سێ دەقە لاپەڕەیەک لەبەرکەم و ئێسەکانە ئەنی من بە نیو سەعات زیاتر کەمتر بگەم بە هەشت لاپەڕە من سێ سەعات و نیو کاتم بۆ گەڕاوەتەوە و سەبارەت بە لەبەرکردنی بیستنی من ئەم ڕاهێنانیان تازە بوو بۆ من لە ماوەی 20 خولەکی ڕاهێنانەکاندا تەنها پێنج بۆ حەوت دیار ئەگە بمتوانێت لە 20 خولەکە لەبەری بکەم بە بیستنی بەڵام لە دوای بەشداریکردنم الحمدلله ئێستەکانە کەمتر لە پێنج خولەک دەتوانم لاپەڕەیە بە ئیتقانەوە لەبەرکەم و سەبارەت بە ژمارە من ئەگەر پێشتر پێش بەشداریکردنم ئەگەر بمیستایە ژمارەیەک لەبەر بکەم مەسەلەن لاپەڕەیەک لە چەند ژمارێک تێدا بووە چەند ساڵێک تێدا بواە دوای تۆزێک سێرم کردایەتەوە لە خۆم پرسیایەتەوە یان ئاڵۆزە بوو لێم یاخود لەبیرم دەچێەوە بەڵام ئێستاکانە الحمدلله لە ماوەی چەند خولەکێکی کەمدا دەتوانم هەفتا بۆ سە ژمارە لەبەر بکەم بەبێ بیرچوونەوە ئەویش بە شێوازی سیستەمی سەرەکی و پەیوەستکردن بە شوێنەوە بە جێگاوە و لەم کۆرسە هەرێک لە مامۆستایان قسەی کاریگەریان زۆر هەبووە من لێرەدا ناتوانم هەمووی باس بکەم یەکێک لەو قسە کاریگەرانە لە وانەکاندا مامۆستا عەتا ئاماژەی پێکرد کە یەکی لە قسەکانی ئیمامی شافعی کە وتی مرۆڤ بەقەر هەوڵدانی بەدەست دەهێنێت. ئەمە واتە مەسەلەن ئەگەر خوێندکارێک بێت کاسبکارێک بێت کەسێک بەشداری هەر کۆرسێک بکات یان ئەم کۆرسە بەپێی ڕاهێنان و بەپێی هەوڵدانەکانی بەدەست دەهێنێت ینی بە پێشانەکەی ڕاستە واتە تۆ گەر ڕاهێنان نەکەیت هەوڵدان نەبێت دڵنیا بە ئەوەی کە ئامانجی هەیە بەدەستی ناهێنی و بڕی ئەو پارەی کە بۆ خولەکە دیاریکراوە بڕی دیاریکراو بەڕاستی ینی لە چاو ئەو زانیاریانە لە چاو ئەو معلوماتانی کە پێمان دەوترێت ئەو بەرەو پێشچوونە ئەو بڕە پارەیە بەڕاستی هەر زۆر کەمە ینی ئەگەر لە هەر شوێنێکی دیکەیەدا بووە هەر جێگایەکی ئەم جیهانە بووایە بەڕاستی ڕەنگە پێنج هێندە دەقات بۆ پێنج بۆ دەقات نرخەکەی بووایە و ئاستی خولەکە لە ئاستێکی باڵادایە ینی هەموو ئەو شتانی کە پەیوەندی بە جەستە بە یادگەوە هەیە هەمووی بازێکە ببێ کەم و کورتی بە مامۆستاکان الحەمدللا لەگەڵ خوێندکارەکاندا هیچ جیاوازیەک ناکەن لە ڕووی تێگەیشتنەوە لە ڕووی وەڵامدانەوەی پرسیارەکان الحمدللە ینی هیچ جیاوازیەک نییە و لە ئاستێکی مامۆستاکان لە ئاستێکی باڵادان و ئەوەی جێ سەرنجە بەلای منەوە کە لەم چەند مانگەدا سەرنجم داوە مامۆستایان کە لە کاتی وانەکاندا یان لە تۆمارکراوەکاندا هەر قسەیەکیان کردووە ئیلا سەرچاوە و بەڵگەیان بۆ هێناوەتەوە یعنی قسەیەک نەبووە کە سەرچاوە و بەڵگەی لەگەڵدا نەبێت و ڕیکلامەکان ئەو ڕیکلامانانەی کە دەکرێت من وەکو خودی خۆم ئەو ڕیکلامانانەی کە کراوە بینومە زۆر زۆر کەمە لە چاو ئەو زانیارانە کە تێدایە ینی هەرچەند وەسفی بکەی هەرچەند باسی بکەی هێشتا وەکنی ناگات بە ڕوبعێکی ئەو زانیاریانە ئەو معلوماتانە کە لەم کۆرسەدا فێر دەبی و ئەگەر تۆ دەتەوێت ببی بە کەسێک کە لە ماوەی کەمتر لە پێنج خولەک لاپەڕەی لەبەر بکەیت دەتەوێت ببی بە کەسێک نمرەی تەواو بەدەست بهێنیت دەتەوێت کەسێک بیت لە پۆلی دوانزە سەرکەوتوو بیت بەبێ هیچ ترس و قەلەقیەک ئەوە ئامۆژگاریتان دەکەم بە بەشداریکردن لەم کۆرسەدا و لە کۆتاییدا دەڵێم پێویستە هەمومان باوەڕمان هەبێت بۆ کارانی کە دەیکەن هەر کارێک بێت مەسەلە خوێندکارێکە باوەڕی هەبێت من کەسێکە بەشداری ئەم کۆرسە دەکات پێویستە باوەڕی هەبێت بە ئەنجامەکان ئەنی باوەڕبوون کلیلی سەرکەوتنە تۆ ئەگەر باوەڕت بۆ سەرکەوتنە هەبێت دەگەی بۆ ئامانجی کە هەتە بە پێچەوانەوە ئەگەر باوەڕت بە ئەنجامەکان نەبێت یان بەم بوانی کە ئەنجامی دەدەی بە ڕاهێنانەکان دڵنیابە ناگەی بەوەی کە ئامانجی هەیە بەوەی کە دەتەوێت پێی بگەیت وەسەلام علیکم وەرحمەت اللهی وبرکاته.